سلاوتان لێبی هاوڕێیان لەسەر وانەکانی ڕابردوو پرۆژەیەک دروست دەکەین بۆ کتێبخانەکە زۆر گرنگە هیوادارم لەگەڵمان بەردەوام بن وەم پرۆژەیە لە چەند وانەیەک پێکهاتووە چونکە کاتێکی زۆر دەخایەنێت بۆ ئێوە مافێ باش بوو بیکەین بە چەند وانەیەک واتە کاتەکان زۆر نەبن تایەوەی بەڕێز ئێلی وێزان نەبن بۆ ئینشاڵا بە چەند وانەیەک ئەم پرۆژەیە دروست دەکەین سەرەتا بەرنامەی سکیل سێڤەر دەکەینەوە پاشان کۆنەکتی دەکەین کە باسمان کردووە کۆنەکتنی بەڵێ یانی واتە چۆن ناوی داتا سێڤەر داخل بکەین و چۆن سکیل سێڤەر دابەزێنین کەوانەمان پێشلەمووی باس کردووە پاشان لێرەدا کلیکی لای ڕاست دەکەین نیو داتابەیس پاشان ناوی داتابەیسەکەمان دەنووسین کتێبخانە بەڵێ هاوڕێیان پاشان سێ دەکەین بەڵێ کتێبخانە دروست بووە داتابەیسی کتێبخانە پاشان داتابەیسی کتێبخانە دەکەینەوە لێرەدا کلیکی لای ڕاست دەکەین لە بەشی نیو پاشان تەیبڵ لێرەدا هەندێک کۆڵۆم داخل دەکەین ئەو کۆڵەمانی کە پێویستمان پێتی بۆ کتێبخانە ئێستا ڕووینی دەکەمەوە تۆ کە بتی پرۆژێ دروستکەی بۆ شوێنێک دەبێت زانیاری ئەو شوێنە لابێت واتە چۆن ئیشەکەن کاتی ئەو شوێنە چۆنە و دەبێت ئەو زانیاریانە و هەمووی تۆمار کردبێ یاخود سەردانی ئەو شوێنە بکەیت بۆی زانیاری و لێوەربگری دروستکردنی پرۆژەیەکی سوپەرمارکێت جیاوازە لە دروستکردنی پرۆژەیەک بۆ دەرماخانەیەک یاخود بۆ ڕیستۆرانێک کە مانە بە شێوازی خۆیان دەکرێت دەبێت زانیاری لێوەرگری بەپێی ئەو شوێنە جیاوازە بۆ نمونە تۆ هەتاکوو لە نێوان دوو سوپەرمارکێتا یەک پرۆژە بۆ دوو سوپەرمارکێت نابێت بۆ نمونە ئەو کەسە لەوانەیە بە شێوازێکە بیەوێت و ئەو کەسەی کە بە شێوازێکە بیەوێت مەبەستمان خاوەنی سوپەرمارکێتەکەیە بەپێی داواکاری ئەو ئایا چی دەوێت ئینشەڵا ئەم شتانە هەمووی وردەکاری زۆری دەوێت هیوادارم لە کاتی پرۆژە دروستکردنە وردەکارانە جێبەجێ بکەن ئێستا ئێمە بۆ دروستکردنی پرۆژێ بۆ کتێبخانە هەندێک شتمان دیاری کردووە بۆ نمونە سەرەتا پێویستی بەوەی کە ئایدی دیاری بکرێت ئێمە بە فۆنتی کوردی بنووسین وا باشە بە فۆنتی لاتینی بینووسین بەڵام هەروەها دەتوانین بە فۆنتی کوردی دەینووسین چونکە سەرەتایە بۆ ئەوەی خۆشەویست بەڵام وا باشە میشە لێرەدا لە داتابەیسا فۆنتی لاتینی بینووسی چونکە سکیل سێڤەر کێشەی هەیە لەگەڵ فۆنتی عەرەبی و کوردیە بۆی وا باشە هەمیشە بە لاتینی بینووسی پاشان دەتوانین داتا گرڤیو لێ دەستکاری بکەین بەڵام ئێمە هەر بە کوتی دەینووسین کێشەی نابێت ئینشەڵا لێرەدا دەنووسین ڕیزبەندی بەڵێ لێرەدا ڕیزبەندی مەبەستمان ئایدیە دەیکەین بە ئینتیجێ بە ژمارەی تەواوەربگرێ واتە یەک دوو سێ چوار پاشان دێینە خوارەوە بەڵێ لێرەدا وای لێ بکەین دوو کلیک لەسەر ئەمە دەکەین وای لێ دەکەین خۆی یەک یەک زیاد بێت بەڵێ لێرەدا دوو کلیک دەکەین یەکێ خۆی زیادە بێت پاشان پرامیکیەی لەسەر دادەنین بۆ ئەوەی دووبارە نەبێتەوە واتە بۆ نمونە نەتوانین دوو نرخ دووبارە داخل بکەین نرخی دووبارە داخل بکەین دوو چار ژمارە دوو داخل بکەین بۆ ئێمە لەسەر دادەنین بۆ ئەوەی واتە نرخی دووبارە بە هیچ شێوەیەک وەرناگرێت پاشان دەنووسین ژمارەی پێناس خۆتان دەزانن هەموو کتێبێک ژمارەی پێناسی هەیە ژمارەی پێناس واتە ژمارەی ڕاست خواردن ژمارەی پێناس دەنووسین پاشان ژمارەی پێناسیش بە هەمان شێوە دەیکەین بە ئینتیجێ واتە تەنها بە ژمارە بخوێنێتەوە ژمارە و ژمارەی تەواو بخوێنێتەوە واتە بەڵێ واتە تەنها ژمارەی تەواو بخوێنێتەوە لێرەدا وەروە دەتوانین لێرەشدا پرامیکیەی لەسەر دابنین ئەوەی دووبارە نەبێتەوە هەر دووکان دەتوانین بەم شێوەیە دووکان دیاری دەکەین و پاشان پرامیکیەی لەسەر دادەنین چونکە ژمارەی پێناسیش ناکرێت دوو کتێب هەمان ژمارەی پێناسیان نەبێت بۆیە وا باشە پرامیکیەی لەسەر دابنین بەو شێوەیە هاوڕێیان بۆ ئێمە وەکو ئەمەمان لێ نەکردو یەکێک دووبارە بێتەوە چونکە لێرەدا خۆمان دەمانین نرخ داخل بکەین بەڵام ڕیزبەندی
ناتوان بهش یک نرخ داخل کن چون که وام علیک دو خوی زیاد بیت اتوماتیکی نیک و خوی زیاد بیت بلام لیره دا دتوان نرخ داخل کن بلام ناتوان نخی دوباره داخل کن باش یه که زوج لینگ بایه بباشی نسل اموانانه در روی که سب اسید اگه پاشنا درنسی نایو کتیب بله نایو کتیب دوی به انجار دینه باب بیکن به سب با اوی نوسی نیزور لخوی بگرید توشی کشنه بین پاشنا نایو نوسر کم شتانه دوید اماجی بیب که انشاءالله خودم باشه یکی زور جوان درستی دکن بله اماش دکن بسات پاشان دوی ناوی نوسر ناوی ورگیر او کسی که کتابه که ورده گیرد بونمونه کتابه که فارسی او کسی که ورده گیرد و باشونه اماشی پیب که بله هاوران امشیان دکیم بسات باشان بشی کتیب آیا کتیب که لچی بشه گواتا رومان یا خود داستان کتیب که چی جوره که گواتا دیر دنسیم بشی کتیب امشیان دکیم بسات بله اوریان پاشان بابتی کتیب آیا میجویی یا خود جگرافیه لو بابتانه بابتی کتیب که چی جوره که آتا درسیم بابتی کتیب اوریان لیره داده بی ده شب کن چون که داتا بیسته نهاتوانین سپیس به سپیسی گوب کن چون که آقا خوی دیکر نیوان دو چا گوشه و گوش پیس ما بی نیوش دنویسیم بابتی کتیب بمشه ویم پرشان بله دوی بابتی کتیب پیویس من با نوی چاپخانه آیا چی چاپخانه چی چاپخانه دوش فروشده و یا خون چاپ کراوه که آتا نهی چاپخانه که درمسین که زو گرنگه اماجی بیوکین تی با پی شوانکان ده گورید که بس ما کرد نهی چاپخانه بله مشان دکیم بسد پاشان بله سالی درچون آیا چی سالی درچوه سالی درچون هاوران یره داده کهیم به داتا تایم بای برواره بای برواره که بنسیم که واده داده کهیم به دیت تایم داتا تایم بای بروار بخینه توا بای سالی درچون باشان درنسیم چاپی چندم آیا بله اوکو خود اندازانه کتیبه چند چاپی گلیه درچو درنسیم چاپی چندم دره دابار به انجار بید تو که اگر به دتوانی نوسین و جمارش ورگ دید بله آوین پاشان تیراش بله تیراش موسی آیا چند دانیلی چاپ کراو موسی اویا اگر سیدی پرای کمی کتیب تان کرد بیا و بینیو تانه پرشان برای منو ایا چند کتیب ما و تو
مالي هاوريان باشان نرخي كريم نرخي كريم اياد بچني اكتب كراوة نرخي كريم بله يرد ديكين با انتجين دوارو على ويستري شو با بيكين با جمعي طوا با ما شو بله يرد ديكين با بله اما داتا بيس ما جيس كدو اگر بتو داتا بيس بو وصل دروس كوا دلل بشوه كي جواسر تقبلی که دوست کی، ایشالله لوانه کنی در تو بسی و دکین بالام جای دمانی بسی ممکن و در دا دوای موانی بسی و دکین که چون بتوانین کردار کنی بو دبنین و رو کرداری کوکنه و پاشان او وانانی که خنمان دبیل در دا دوباره بسی کنه و تا بسی دوباره این سرکد نوان دی کرداری که بسی کنه و پاشان اوشتانی که پیویسه ایشالله انجام میدهدین که چون بتوانین ام پروژه ما به سرکوتی جبه جب کن انشاءالله لوانی دعتوه دیمو لاتان تاوانی تر بخواتان اسپیرم خواتانه